ژمارەیەک جوتیاری سنووری قەزای مەخمورن هاتوونەتە پەرلەمانی کوردستان. ناسح ڕەحمان یەکێک لە جوتیارەکانە. ئەو هاوپیشەکانی یاداشتێکیان پێ و داویانەتە هەردوو لێژنەی کوشتوکاڵ و ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم کە تێیدا باس لە مەترسیەکانی داعش دەکات لە سنوورەکەیان. ئەو دەڵێت داعش هەڕەشە لە جوتیارەکان دەکات ئەگەر سەرانەیان پێنەدەن دەغڵ و دانەکانیان دەسووتێنن. ئێستا وەرزی دوورنەیە وەزی دوورنەیە لە داعش بووچە سەرچاوێکی هەڕەشە لەناو لە سەرچاوی قەرەسوخ هەڕەشە لە بەرز جوتیارەکان دەکات، داوای سەرانە لە ساحیب دەڕاسەکان دەکات، داوای سەرانە لە ساحیب گەرمەکان دەکات، دای سەرانە داوای لە مەردارەکان دەکات. دەرێ ئەگەر بێت و ئێوە سەرانە نەدەن پارێ نەدەن ئەمن ئاگر لە پووش و پەراش و دەغڵ و دان و منتخە بەرەدەم. ئەوان بەهاوکاری چەند پارێزەرێکی خۆبەخش چاویان بە ئەندامانی هەردوو لێژنە پەیوەندیدارەکەی پەرلەمان کەوت. لە یاداشتەکەیاندا داوای گەڕانەوەی هێزی پێشمەرگە بۆ ئەو سنوورانە دەکەن. ئێمە وەکو لقی هەولێری سەندیکای پارێزەرانی کوردستان بە هاوکاری کۆمەڵێک جوتیار سەردانی پەرلەمانی کوردستانمان کرد لە نێو پەرلەمانیش لێژنەی مادەی 130 و هەروەها لێژنەی کشتوکاڵی. ئێمە قسەی ئەوەمان لەگەڵ کردن کە پێویستە ئاوری جدی لە ناوچەکە بدەنەوە، فشار دروست بکەن بۆ ئەوەی ڕێگری لەو مەترسیانەی داعش بکەن، بۆ ئەوەی خەمی خەڵک چیان بێتن و خەڵک بپارێزن لەو تەوژمە ترسناکەی کە ئێستا کە بڵاو بۆتەوە لە ناو خەڵک هێزەکانی پێشمەرگە بگەڕێنەوە، بۆ ئەوەی خەڵک جارێشتر بە ئاسوودەیی ژیان بگوزەنێتن لەو سنوورە. هەردوو لێژنەی کشتوکاڵ و ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم لە پەرلەمانی کوردستان یاداشتەکەیان وەرگرت و بەڵێنیان پێدان لە نزیکترین کاتدا تیمەکانی ئاگرکوژێنەوە لەو سنوورە زیاتر بکەن. ڕێککەوتین کە زیادکردنی تیمەکانی ئاگرکوژێنەوە لەسەر سنوورەکانی کە ئەم چەتانەی لێیە، ئەم تیرۆستانەی لێیە، و بڕیاریشماندا لەم زووانە نزیکترین کات سەردانی سنوورەکان بکەین بۆ لە نزیکەوە سەردانی بەرپرسان و لایانی ئیداری ئەو سنوورەوێ. و هەروەها باسکرا لە زێدەکردنی وەرگرتنی ڕێژەی گەنمی جوتیارانی کوردستان، بەڕاستی ئەوەش داوای ڕەوای ئەو جوتیارانەیە. کوردستان 24 لە ماوەی ڕابردوودا لە بەدووادەتونێکی دادەری خست داعش لە دەشتی قەراج و گوندەکانی سنووری قەزای مەخمور شەوانە دەچنە سەر ماڵان و داوای پارە و ئازوقە دەکەن. ئێستاش کە وەرزی دروێنەیە داواکاریەکانیان زیاتر بووە، بە ئاشکراش هەڕەشە دەکەن ئەگەر خەڵکی گوند داهاتەکانیان لەگەڵ بەشنەکەن ئەوە هەموو شتێکیان لێ لە ناو دەبەن. نەورەس عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.